دوای و دی اولانانه بهوی بر فرمان بونی پشتیوانی کردنی حالاتیانی کرکوک لیستی 266 یکتین اشتیمانی کردستان توشی شوک و سرلشوانیانی کردو دیانوه بوچا و شکاری شکستکانیان داکوشن لا استادا کنزیک دبینوه لحلب جارنکانی انجومن یونیونرانی عراق در انجامی حلب جارنکان لکرکوک برونی دیارو هموان دزانن لبرجاندی لیستی 266 یکیتی نشتیمانی کردستان یگلاده بیتوا بویا هند یگلاین بتایبتیش پارتی دیموکراتی کردستان هر لیستاو آمدکاری دکات بو اوی در انزامی ام حلب جاردنا بوهمی و ساختکاری لقلم بدرید لبرانبر او تومتان دا چاودران و روشنامنوسان دلن اما دگل لکتینی آسنی سرد هیچی ترنیا چون که کرکوچکان دبیننو دزانن چه دکن بنیونری خویان من پلیرو پرسیاری کن لیکم اگر تصویر صندوق و دنگ و چاودیر تصویر کری خو او همو خلکت تصویر نیه لگورا پاکنن کارن و لآهنگ کارن عبین دین خو او خلکی تر لدر و شاری کرکوک و ناین دین یعنی او حماست و او گروتینی خلک توشی شوکی کردن بوی ایانویت هم اوانی که ببیانو جیاجه ایانوی گمان بخنه سر نتیجه کن هم کمال قلم هر لیساک و گمان لسر انجامی هل بجار نکن درست اکنو هلی ساکه و باس لواکن که اوسر کردن گورانه که چاوری اکلی لکرکو که خلکی لیه سارد کن و گمان اوی بکن امانا کتانی اصنی سارده خلکی کرکوک پیش حل بجارد نکن انجامی حل بجارد نکنی در کردو با کیا هلی ساکه و همو کسی یک چاودیرانی سیاسی چاودیرانی کنالکان راگیان نکن خلک تناند خلکی اصایش درکی با انجامکانی حل بجاردن کردو چونه بوی اوانش هلی است خویانش در کیم با وکردو که انجام کنیم چون نبوده دین او گمانان با او گمانان درست کرد. اول این آنها قصه شوینی کن دوباره کنن شوینی کن لحاظ جار نکنی ترا اینود دنجی کردم شعر تزویر و راست خیلی نیا و اما لسی چواره خالتی کرکوک و هواداران و پجیران این لسی 266 یکی نشمانی کردستان هموی آماده بیل صندوقی دنگدان کن و پشتیوانی للاستکا کن پشتیوانی للاستکی امام جلال کن روژی سی چوار او روژه و همو لایچی بسلمینین که خالتی امشارا جمارکانی وهمینیا راسقینیا لو روژه اما فیان علین او خلکانی که ایوال استاوه للاستکی 266 اترسن و ازانن مطمانتان لنا و خلق نماوه اتانوه لحسی نتوایتی و کردیتی امشاره و لنزاهتی عملی حل بجاردن بدن بای پیتان الین سی چوار بوتان اسلمینین کرکوچی چیا لستکی مامجلال چیا و خلچی امشاره چین لسرکوت نیکا و بسرکوت نیچی تر پارێزەر یەکش دەڵێت بەخشینەوەی تۆمەت و گومانخستنە سەر دەرەنجامی هەڵبژاردنەکان لە کاتێکدا هەمووان دەزانن لە بەرژەوەندی لیستی 266 یەکێتی نیشتمانی کوردستان یەکلا دەبێتەوە دەچێتە چوارچێوەی پێشەلکاری یاسایی و هەڵخەڵەتاندن و چاواشەکاری سەبارەت بە ئەو لێدوانانی پارتی دیموکراتی کوردستان و یاخود لایەنە سیاسەکانی تر کە پروپاگاندا کەن و تاثیر لەسەر دەنگی ناخبی کەرکووک کەن ئەمەش دژی یاسایە چونکە بەپێی مادەی 28 پشتبەستن بە مادەی 37 لە یاسای هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەمانە ئەبێ ڕووبەڕووی یاسایان بکرێتەوە لێ پێشینەوەی یاساییان لەگەڵا بکرێ چونکە ئەمانە فشارەخەنە سەر دەنگدار و کاریگەری ئەبێ لەسەر دەرەنجامی هەڵبژاردنەکان بەمەش ئەما دیموکراسیە دەکاتە ژێر پرسیارێکی گەورەوە بۆیە ئەم لایەنانە دەبێ مامەڵەی یاسایان لەگەڵا بکرێ پێدەچێت فراوانتربوونی بازنەی پشتیوانیکردن لە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان هەندێک لایەن بەتایبەتیش پارتی تووشی شۆ کردبێت بۆیە لە ڕێگەیەک دەگەڕێن تاوەکو خەڵکی پێچەواشە بکەن و وایان تێبگێنن کەلەم هەڵبژاردنەدا لەلایەن یەکێتیەوە ساختەکاری دەکرێت بەڵام ڕێگەکەیان هێندە چاڵ و چۆڵی تێدایە زۆر بە ئاسانی لە کەرکووک ماشێنەکەیان تێک دەشکێت هەڵکەوت عەزیز کەناڵی ئاسمانی کەرکووک